ساگر تەماشا بکەن ئەم وڵاتە لە ڕابردووە بەرەزەن خاوەنی نەوت بووە، وڵاتی دوبی خاوەنی زۆرترین دەرامەتی نەوت بووە، وەک چۆن ئێستا لە هەرێمی کوردستان خاوەنی دەرامەتی نەوتی زۆر زۆرە لە ڕاستیە. کەواتە بەرەزان ئەم دەوڵەتە بۆ توانیتی ببێ بە دەوڵەتێکی بازرگانی بەهێز لەسەر ئاستی دنیایە، ئەم دەوڵەتە سوودی لەم زانستە وەرگرت بۆی دەرکەوت ڕۆژە لە ڕۆژان ئەشێت ئەم نەوتە ببێتە هۆی لە ناوچوون. لە ڕاستیە ئەو دراسا ئەکات ئەزانێت ڕۆژە لە ڕۆژان نەوت نامێنێت، ڕۆژە لە ڕۆژان نەوت مەترسی کەمبوونەوەی هەیە. کەواتە بەگشتی ئەم دەوڵەتە سوودی لێوەرگرت کاتێککە ئەم پارانەی دەسەکەوت هێنایەوە ناوخۆ وڵاتەکەی خۆی تەمویلێکی بۆ پرۆژە جیاوازەکان لە دەوڵەتەکەی خۆیان. لەبەرەوە توانیتی گەورەترین سەرکەوتن بەدەست بێنێت و توانیتی ئێستا دوبەی ببێ بە ناوەندێکی گرنگی بازرگانی بۆ هەموو دنیا. کەواتە بەم شێوازە سوود لە زانستی ئابووری وەرەگیرێت. لە هەمان کاتشە ئیکۆنۆمیکس ئیز دە ستەدی ئۆف هاو سۆسایەتی مەنێجس ئیتس سکار ریسۆرس. لە هەمان کاتشە ئابووری خوێنەواکە دەربارەی ئەوەی کە چۆن کۆمەڵگەکان ئەو دەرامەتانە ئەو دەرامەت دەگمەنانە بەڕێوە بن. ئەگەر تەماشای ئێرە بکەن ئیکۆنۆمیکس ئیز دە ستەدی ئۆف هاو سۆسایەتی کە چۆن هاو سۆسایەتی کە چۆن لەگەڵەوە شاخاڵێکی ترمانە ئیکۆنۆمیست ستەدی هاو پیوپڵ مەیک دیسیژن هاو مەزەی وۆک وە زەی وای هاو مەزەی سەیف هاو زەی ئینڤێست سەیڤین. بەرەزان ئەمەش چەند خاڵێکە کە پێمان ئەڵێت ئابووری ناسان خوێندنەواکەن دەربارەی ئەوەی کە خەڵکی چۆن بڕیارەیان، کە خەڵکی چۆن قەرار ئەیان لە پێناو ئەوەی کە پارەی خەرج بکات یاخۆ چۆن کارێک بکات. ئەمە مانای چێ؟ بەڕێزان هاو مەزەی وۆرک، ئایا چەندێک کارەکەی وە زەی بای چی ئەکڕیت، هاو مەزەی سەیڤ چەندێک خزنەکەیت لەگەڵ هاو زەی ئینڤێست زێر سەیڤین، چەندێک لەو پاشەکەوتکراوانە ئینڤێستەکەی، ئینڤێست واتە وەبەرهێنان، چەندێک لەو پاشەکەوتکراوانە سەیڤین واتە پاشەکەوت، هاو مەزەی سەیڤ پێشتر وتمان چەندێک سەیڤەکەی، چەندێک پاشەکەوتەکەی و چەندێک لەو پاشەکەوتکراوانە چیەکی ئینڤێستمێنەکەی وەبەرهێنانی تیاکەی. بەرەزان ئەمانە کۆمەڵە خاڵن کە لە ڕێگەیەوە زانستی ئابووری پێمان ئەڵێت کە ڕەفتاری تاکە کەسەکان دیاریەکات و فێرمان ئەکات چۆن و چی چەندێک کار بکەین و فێرمانەکات چەندێ بکڕین و فێرمانەکات چەندێ پاشەکەوت بکەین و فێرمانەکات ئەو پاشەکەوتکراوانە چۆن بەکاربێنین لە پێنا ئەوەی کە ئینڤێستمێنت بکەین و بەرهێنان بکەین. بەرەزان ئەمە بەتایبەتی بۆ حکوومەتەکان، بەتایبەتی بۆ کۆمپانیا گەورەکان، بۆ هەموو تاکە کەسێک لە کۆمەڵگەیە لە ڕاستیە دروستە. ئەبێ هەموو تاکە کەسێک بزانێت کە چۆن کار ئەکات و چی ئەکڕێت و چەندێک پاشەکەوت ئەکات. ناکرێت تۆ مانگانە 2000 دۆلار مەعاش تەیە یاخود 500 دۆلار مەعاش تەیە، ناکرێت تۆ بیری نەخۆشیەکت نەبێ، یا حکوومەتی هەرێمی کوردستان کە لە کاتێکە نرخی نەوت بەرز بوو کە ئێستا نرخی نەوت دابەزیوە، پارەیەکی زۆر ئەو کاتی کە نرخی نەوت بەرز بوو دەستی ئەکەوت، دەستی حکوومەتی عێراق شەکەوت لە ڕاستیە. ئەم پارە زۆرە ناکرا پاشەکەوتی لێنەکەن، چی لێنەکەن؟ سەیڤی لێنەکەن. کەواتە پاشەکەوت گرنگە. ئەم پاشەکەوتانەش پێویستە چۆن بەکاربێنرێت؟ پێویستە بە شێوازێک لە شێوازەکان ئینڤێستمێنتی پێ بکرێ و بەرهێنانی پێ بکرێ، کە تۆ ئەم پارە پاشەکەوت کراوانەی کە تۆ هەتا ئەگەر توانیت و بەرهێنانی لێ بکەی لە مەجای پیشەسازیە و بەرهێنانی لێ بکەی لە مەجای کشتوکاڵیە و بەرهێنانی لێ بکەی لە مەجای بازرگانیە بەرەوبوومی بازرگانیە، کەواتە تۆ دەوڵەتێکی باش بنیادنەی، کەواتە تۆ کۆمەڵگەیەکی بەهێز و پێشکەوتو بنیادنەی، ناکرێت تۆ هەموو ئەو کارانەی کە تۆ ئیکەی، ئەو وەڵکانە، ئەو بزنسانەی کە تۆ ئیکەی لە پێناو چییە سەرفی بکەی؟ هەمووی بە پارەیە سەرف بکەی، هەمووی بە موچەیە سەرف بکەی، هەمووی بەوەی بدری کە هیچ پارەیەکی بۆ بەدەستەوە نێنێ. بەرەزان لە هەموو دنیای وایە کاتێک حکوومەت پارەیەک سەرفەکات، کاتێک حکوومەت دینارێک سەرفەکات، بە دڵنیاییەوە بیر لەوە کاتەوە چۆن دینار و نیوێکی دەستکەوێتەوە، بە دڵنیاییەوە بیر لەوە کاتەوە چۆن پارەی دەستکەوێتەوە. لە هەموو دنیای حکوومەت ئەگەر تۆ تەماشای وڵاتانی ئەوروپا بکەی کاتێک ئەڵێن سۆشیاڵ ئەیەن بە خەڵکی، باشە حکوومەت لە بەرابەر ئەم سۆشیاڵەیە باجی وەرەگری ئەوانەی کە کار ئەکەن لە کۆمەڵگە، ئەوانەی کە خاوەن بزنسن، ئەوانەی کە خاوەن سەرمایەن، زۆرترین باجی خستووەتە سەر ئەم وڵاتانە، ئەم هاوڵاتیانە لە دەوڵەتەکەن. کەواتە حکوومەت لە بەرامبەر هیچ چاپارە نابەخشێ، بەڵام لە بەرامبەر شتێکە پارە ئابەخشێ کە پاری دەست بکەوێت. یعنی تۆ تەماشا بکە لە هەرێمی کوردستانە حکوومەت پارە ئابەخشێ بێ ئەوەی کە دینارێکی دەستکەوێت. حکوومەت قەرزەکات لە پێناو قەرزە
نه قرض بکار لە پێناوە بەرهێنانە. حکومت تۆ تەماشا بکە لە سەرمایەدارەکان قەرزەکە لە وڵاتانی بیانی قەرزەکە لە دەرەو دراوسەکانمان قەرزەکە ئەم قەرزەی بۆ ئەوە نییە ئیستیسمار بکات، ئینڤێستمێن بکات. ئەم قەرزەی بۆ ئەوەیە کە پارەی قەرز بداتەوە کە قەرزەکەی لای چیە؟ قەرزەکەی لای خەڵکی خۆیەتی مووچەخۆر و فەرمانبەرانە لە هەرێمی کوردستان کەواتە زانستی ئابووری پێماڵێ هاوزەی ئینڤێست زێرسەرڤین چۆن ئینڤێستمێنتەکەی چۆن وەبەرهێنانەکەی لەو پارە پاشەکە وتکراوانی کە تۆواتە وەکو لە پێشووتریشا باسمان کرد. بەرزان سلایدێکی ترمانێ The behavior assumption in economy is that all gains make. Choose that constant with their underlying preference. The management society resource important because resource are scarce. سەیرکەم بەرزان ئەمانەش کۆمەڵە خاڵن کە لێرەوە پێمان ئەڵێت هەر تاواوکاری سلایدی پێشوە تاواوکاری ئەو خاڵەی پێشوە کە چیمان پێڵێت ڕفتاری تاک کەسەکان بە گریمانەی پێمان ئەڵێت وە لەگەڵ هەموو ئەمانەشە پێمان ئەڵێت ئەن ئیکۆنۆمیکس ئیز ذات ئەڵ ئەگەینزمێک پێمان ئەڵێت کە ئابووری چییە؟ ئابووری تاواوکاری دە مەنەجمێنت ئۆف سۆسایەتی ڕیسۆرس ئیمپۆرتانت. پێمان ئەڵێت کە زانستی ئابووری بەڕێوەبردنی کۆمەڵگەکان گرنگە. سەیرکەم بەرزان با ئەمە زیاتر نەختی تەحلیلی پێبێت. حەزەکەم لێرەوە تەماشا بکەن لەم خاڵەیانەوە دەست پێ بکەن. The management of society resource is important because resource are scarce. سەیرکەم بەرزان The management of society resource بەڕێوەبردنی دەرامەتەکانی کۆمەڵگە The management واتە بەڕێوەبردن of society resource درامته کوملاتکان درامته کان کوملګه is important گرنگا بوچی گرنگا لبر اوی because resource ask کار لبر اوی درامته کان دګمنیان هه جاری کتر پی مانلت الله بر او بردنی درامته کان کوملګه گرنگا لبر اوی درامته کان چی یعنی لبر اوی درامته کان دګمنیان هه لری اپی ناسی چی کرد وسکارستی و تا دګمنی Minizat society has limited resource. Manai waya minizat scarcity yani dagmani. Minizat society has limited resource. Pieman alet manai waya ka daramatakani komalga chin has limited snurdaran barazan. Scarcity wata dagmani. Manai waya ka daramatakani komalga daramat resource. Daramatakani komalga has limited snurdaran and therefore cannot produce all goods and services legal hamu amana shat therefore cannot produce to natwandi chip kai natwandi hamu shmaku khizmat guzarakan produce kai intaj kai barham beyanit cannot produce all the goods and services natwandi hamu shmaku khizmat guzarakan production kai produce kai people wish to have ke khalq khwa khwaiti ya khwaziyara haybet khalq khwaziyara haybi barazam halam zan staya pemanalet barau birni daramata kani komalga ka zor zor gringa la barau yam daramata na dagmani ana to tamashab ka chandin ulad suri lam de rizanasti aburi war gitu wa gut man namuna manena dubai نمونه یعنی نه ولا سره وی که ترکیه ولاته کی بهزه له دنیا برزه سودی له چی ورګرتوه سودی له لا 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 سروش تجوانه کی ورګرتوه سودی له چی ورګرتوه سودی له درامتانی ورګرتوه کله بردس یات کی استو تماشا که ولاته هر چی برنج هه له ولاته یما ترکیه هر چی رون هه ترکیه هر چی اما واد درامتانه هه ترکیه برزه تو تماشا که بوسین ولاته کی امرو زورتین بره مکان دنیا منافسه زورتین ولاتکان دنیا کات منافسه کال روی بازگانی و منافسه کال روی برهمنانی کالا و خدمت گزارکان و بو امانتی ایگن لبروی ازان ام درامتانا لکو ملگایا بکار هینان یان گرنگا یعنی تصور کن بر ازان کم کو ملگا هیا بروانا کم لراستیا هیچ کو ملگایا که بیل دنیا یعنی وک ام کو ملگای دو ام کو ملگانی که لا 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 نمونی هریمی کوردستان هر کپیان او تری جهانی سیم واتا ولاته تازه گشکر تو کان برزان نمونی ما کمل راستیا او تا زانس یگی پیمان الله درامتکان گرنگه بکاریان بین او تا پیمان الله
ئەو نوتی کە لە بەردەستانی ئەو پارەی کە دێتە دەستانەوە سەیوی بکەن و پاشان بەکاری بێن بابگەڕێنەوە سەرم خاڵە. ئەڵێ ڕفتاری بەکاربردنی تاکە کەسەکان لە ناو کۆمەلگایە پێویستە بە جۆرێک لە جۆرەکان هەڵبژاردن بێت بە جۆرێک لە جۆرەکان بە باشترین شێواز ئەم تاکە کەسانە هەڵبژێریت لە پێناو و بەکاریان بخیت و چۆن بتوانیت لە ڕێگەی ئەم تاکە کەسانە و لە ڕێگەی ئەم درامەتە مرۆییەوە کە مرۆڤە ئەبێت تۆ چۆن بزانیت کە بەکاریانەخەی ئاراستی بازاری کاریانەکەی بۆ ئەوەی کە تۆ بتوانیت زۆرترین کاڵا و خزمەتگوزاری ئینتاج بکەیت، چونکە لە کۆتاییە چیمانێ لە کۆتاییە پیپل وشتو ها پیپل خەڵکی خوازیاری ئەو بەرهەمانەیە کە لە بازارە پێداویستیمانێ بەرەزانەگەر پێداویستی خەڵکی نەبواە. ئێستا هەرێمی کوردستان بازرگانی ناکە لەگەڵ وڵاتی تورکیا، ئێستا لە تورکیا و لە سین و لە یابان و لە ئەمریکاوە بەرهەم و کاڵا و خزمەتگوزاریمان بۆ ناهات بۆ لەبەرەوەی ئێمە خەڵکی پێویستی پێیتی کەواتە پێویستە ئەو دەرامەتانە هەر هەمووی دابینکرێت. ئەمەشیان پێناسەی ڕیسۆرسە هەر وەکو معلوماتی ئێوە بیزانن بەڕێزان ئەمە زۆر زۆر گرنگە. ئارانێتی نیدارکان بیوز دایرێکتلی ئۆر ئەن دایرێکتی تو ساتیسفای هیومان وانتس پێناسەی ڕیسۆرسیە ئارانێتی نیدارکان بیوز ئۆر دایرێکتلی ئۆر ئەن دایرێکتی تو ساتیسفای هیومان وانتس واتە هەر شتێکە ئەنیسین هەر شتێکە کان بی یوز کە بەکار بێنێ بە شێوەیەکی دایرێکتلی ئۆر ئەن دایرێکتلی واتە بە شێوەی ڕاستەوخۆ بە شێوەی ناڕاستەوخۆ کەچی ڕەزامەندی یاخود پێداویستیەکانی مرۆڤایەتی پڕ بکاتەوە. هەر شتێک کە پێداویستیەکانی مرۆڤایەتی پڕ بکاتەوە بە شێوازی ڕاستەوخۆ بێت یاخود بە شێوازی ناڕاستەوخۆ بێت کەواتە پێوترێ ڕیسۆرس وی سەمتایمز کار ریسۆرس فاکتەرس ئۆف پرۆدەکشن. ئەڵێ ئێمە هەندێک کات بە ڕیسۆرس بەم ڕیسۆرسە بە دەرامەتەکان ئەڵێن چی هۆکارەکانی بەرهەمێنان بیکۆز چی لەبەر ئەوەی کە دەی ئار یوتلزای تو پرۆدیوس گودس ئان سێرڤسس وی یوز فۆر کۆنسەمپشن. ئەڵێ ئێمە هەندێک کات بە دەرامەتەکان دەڵێن فاکتەرس ئۆف پرۆدەکشن واتە هۆکارەکانی بەرهەمێنان لەبەر چی لەبەر ئەوەی کە ئار یوتلزای تو پرۆدیوس گودس ئان سێرڤسس لەبەر ئەوەی کەڵکیانەیە یوتلیزیت یعنی کەڵکیە یعنی سوودیە فاکتەرەکانی بەرهەمێنان بە دەرامەتەکان ڕوتیە فاکتەرەکانی بەرهەمێنان بۆ لەبەرەوەی کەڵکیە بۆچی تو پرۆدیوس تو پرۆدەکشن بۆ بەرهەمێنانی کاڵا و خزمەتگوزارەکان گودز ئان سێرڤسس وی یوز فۆر کۆنسەپشن کە ئێمە بەکارێنین بۆ بەرهەمێنان. ئەمەش بە گشتی پێناسەی ڕیسۆرس بوو کە هەندێک کات بەم دەرامەتانە هەر شتێکە کە بە شێوازی ڕاستەوخۆ یاخود بە شێوازی ناڕاستەوخۆ بەکاربێت لە کۆمەڵگەیە کە پێداویستیەکانی کۆمەڵگە پڕەوکات و لە هەمان کاتشا ئێمە هەندێک کات بەم دەرامەتانە ئەڵێن فاکتەرز ئۆف پرۆدەکشن ئەڵێن هۆکارەکانی بەرهەمێنان بۆ لەبەرەوەی بە کەڵکە بۆ بەرهەمێنانی شمەک و پێداویستیەکان بەڕێزان ئەو ڕۆنەی کە ئێوای بینن یاخود ئەو بەنزینەی کە ئێوای بینن ئەو گازی سروشتیی کە ئێوای بینن ئەو هەموو مەواد و پێداویستیانەی کە لە زۆربەی زۆری بازارەکانی دنیای ئەمڕۆ لە ڕێگەی نەوتەوەی لە ڕێگەی نەوتی خاوەیە کەواتە زۆر جار ئەم دەرامەتی کە ئێمە ئەمانە هۆکارە بۆ بەرهەمێنانی چەندین بەرەوبوومی جیاواز هۆکارە بۆ بەرهەمێنانی چەندین شتی جیاواز لە کۆمەڵگەکانە کەواتە ئەم دەرامەت و ئەم نەوتەی کە هەیە لە وڵاتی ئێمە یاتوانێت بە دایان شێواز سوودی جیاوازی لێوەربگیرێت کە لە ڕێگەیەوە سوودی بۆ کۆمەڵگەشە بێت. بەرەزان ئەم سلایدانە بابمێنێتەوە بۆ محاضری داهاتوو. ئینشاڵا لە محاضرەکانی داهاتوو هەوڵێن بە پێیتوانە شتێکی زیاتری لێ بخەنین. بەرەزان زۆر زۆر سپاس بۆ ئێوەی بەڕێز لە کۆتاییە جارێکتر ئەڵێم هیوادارم بگەڕینەوە ناو پەیمانگا هیوادارم ئێوەش کۆنتاکتی ڕاستە و خۆتانە بێت بەشداری ڕاستە و خۆتانە بێت چکە بەڕاستی ئیکۆنۆمی مادەیەکی زۆر زۆر خۆشە. یعنی تۆ لە ناو گروپابی لە ناو کلاسەکان ئەبی بەڕاستی زۆر ئیسفاداکی ئەتوانی بەشدار بیت ئەتوانیت قسەی خۆتە بێ ئەتوانی مەسەلەن هەر شتێک لە مێشتە ئەتوانی باسی بکەی. بەڵامی تر هیوادارین لە دوای ئەم جەژنەوە بکرێتەوە بەشکم ئینشاڵا هەرەمومان بچینەوە ناو کلاسەکان. زۆر زۆر سوپاسدانەکەم تا محازەرێکی تر بەخوای گەورەتان نەسپێرم هەر شاد و کامەران بم.